بسم الله الرحمن الرحيم، الحمد لله والصلاة والسلام على رسول الله صلى الله تعالى عليه وسلم. ربنا أرنا الحق حقا وارزقنا اتباعه، وأرنا الباطل باطلا وارزقنا اجتنابه. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. بەڕێزان و خۆشەویستانم، لە خزمەت کتێبی نایابی مختصر منهاج القاصدین، لە باسی ئەسرارەکانی خوێندنی قورئان و ئادابی تیلاوە گەیشتن لاپەڕە 72 کە ئەفەرمێ: فصل ويستحب تحسين القراءة، وإذا لم يكن حسن الصوت حسنه ما استطاع. سنت وهایە کە دەنگ خۆش بکرێت لە کاتی خوێندنی قورئانە، ئەگەر دەنگیشی خۆش نەبوو، حسنه ما استطاع، چەنێ پێی کرا دەنگی خۆی خۆش کرد. طبعا ئەو ساڵە لێرە دەورەیەکمان کردەوە و کوڕەمان هێنا بۆ ماسا ئەمجد لە دووزەوە، نەزەریەیەکی هەبوو، ئەو یەک کەس نییە لەسەر زەویە دەنگی ناخۆش، ئەو بەس لەحنی خۆی نەدۆزیوەتەوە، نەتوانێت ئەو لەحنە بدۆزێتەوە کە پێویستە جێبەجێکە. زۆر هەوڵی ئەدا، مەسەلەن هەر کەسێک ئەو کاکە ئەم لەحنە بۆ تۆ گونجاوە، ئەگەر تۆ بەم شێوازە بیخوێنی، ئەم نەبەڕاتی سەوتەی تۆ لەگەڵ ئەمە ئەگونجێ و دەنگە خۆش دەرەچێ، ئەگەر لەگەڵ ئەوان نەبێ دەنگ ناخۆش دەرەچێ. ئەو هەیە دەنگی لە بەرزیە زۆر خۆش، ئەو هەیە لە نزمیە، ئەو هەیە لە نونە جوانی دەنگی دەرەکەوێ، هەیە لە میمە، هەیە لە مەددا، مەسەلەن ئەو لە نەفەرەکانە جیاوازە. ئەی بەس هەر کەسەوێ بگەڕێ ئەو ئەندازەی خۆی بدۆزێتەوە. دەورەیەکی زۆر مەوفەق بوو، بەس دەورەی کاتەکەی کەم بوو، نەیتوانی خۆی بۆیە بە 18 ڕۆژ دەورەکە وتایەتەوە، تەنها 2 ڕۆژ ئەمە توانیمان سوودی لێوەرگرین. ئەوە نەزەریە ئەو بوو کە یەک دەنگ ناخۆش نییە. ئەی بۆیە کە ئەفەرمێ حەسەنە و دەنگی خۆی با خۆشکە، محاولەی تەحسینی سەوتکە، یعنی هەموو ئینسانێک ئەکرێ دەنگی خۆش بێت. چۆن ئێستا ئێوە دیقەتی تەیر و تویڕەکان بدەن، ئەو هەموو تەیر و تویڕ، ئێستا کەڵەشێر کە ئەخوێنێ، هیچ کەڵەشێر لە کەڵەشێکی تر ناچێ، یەکێکشیان نییە حەزەکەم زان دەنگی ناخۆش هەموویان. بۆ؟ چونکە ئەلحانی خۆیانیان دۆزیوەتەوە. بولبولەکان بە هەمان شێواز، یعنی هەموو چینێک بە هەمان شێواز. ئەو تەنها ئینسان لەحنەکەی خۆی لە یاد ئەکا، لەبیر ئەکا. ئەگەر محاولەکە ئەو لەحنە بدۆزێتەوە کە لەگەڵ نەبەڕاتی سەوتی ئەوە ئەگونجێ، ئەو سەوتەکە ئیلا خۆشە بێ. اینجا بۆی ئەفەرمێ حەسەنەه ما استطاع، چەنێ توانی دەنگەکەی خۆش بکە. فأما القراءة بالألحان فقد كرهها السلف. خوێنی قورئان بە ئەنواع جۆری ئەلحان ئەوە سەلەف بە کەراهەتیان زانیوە. اختلافێکی زۆر هەیە لە با بڵێن بینی عولەمایە، هۆکارەکەی چییە کە وتویانە کەراهەتی هەیە؟ وتویان لەبەرەوەی لە ئەحکامی تەجوید دەرەچێ. بەس ئەگەر لە ئەحکامی تەجوید دەرنەچێ، شێوازی ئەو ئەلحانانەی کە هەیە هەر هەمووی تەطبیق کرێ، زۆر طبیعی دروستە. واتە سڕی بە کەراهەت زانینەکە بریتە لەوەی کە مەسەلەن لە حەدی خۆی دەربچێ، لە دەستوری تەجوید دەرچێ. ئەگەر لە دەستوری تەجوید دەرنەچێ، قەیناکە دروست ئەبێ. ويستحب الإصرار بالقراءة، سنة وهاية بدين نزم قرآن بخوانه. وقد جاء في الحديث فضل قراءة السر على قراءة العلانية كفضل صدقة السر على صدقة العلانية، وكفضل صدقة السر. چون إنسان خير أكابد زي وباشتر لو يبقى أشكرا بهما شواز قرآن يجبو شوازية، إلا أنه ينبغي أن يسمع نفسه. أبي وهابي كخوي جوي لخوي به، نەک خۆی بزانێت چی خوێندووە، چونکە بە دڵیش بیخوێنی هەر ئەزانێت چیت خوێندووە، نە خۆی گوێی لە خۆی بێ. واضحە؟ جا دوو جۆر خوێندنی گوێ لە خۆبوون هەیە. هەست گوێ لە خۆبوون عولەما ئەفەرموون ئەوەیە کە ئینسان زمان و دەمی ئاوا کە جوڵان باشە، نەک سەوت بێتە دەرەوە، هەستەکە ئەوە یەکێکیان. یەکی ئەڵێن نە، ئەبێ ئەوەندە سەوت بێتە دەرەوە کە خۆی گوێی لێبێ. هەردووکیان هەتا لە نوێژیشە ئەو هەیە. ئەها جارە لە مزگەوتەکانە نرکەوناڵەیەک ئەهاو کە خەڵک فاتیحەی نەئەخوێن، تۆ لە دوورەوە گوێ لێ ئەگرت نرکە نرکێک ئەهاو. بۆ؟ چونکە هەر کەسە تۆزێ دەنگی بەرزە کردەوە بە ئەندازەوەی خۆی گوێی لێبێ. باشە لە پەنای کەسێکا بوویتایە گوێت لێ بوو. طبعا ئەوە سوودێکی زۆر گەورەی هەیە، ئەوەیە کە ئینسان غەفڵەت نایباتەوە. ئەزانی ئەگەر لە دڵی خۆتا بیخوێنی غەفڵەت ئەتباتەوە. بەس ئێستا تەقریبا وای لێ هاتووە مزگەوتەکانی ئێمە ئەگەر کەسێ لەبەر خۆیەوە بیخوێنێ 50 کەس ئەڵێت لێم تێکچوو. باشە. ئەوە هۆکارەکەی چیە؟ چونکە ئێمە ئەوەمان نەکردووە یسمع نفسه. باشە هەوڵ باکەوە خۆی گوێی لە خۆی بێ. جا ئەوەی کە ئەفەرمێ ئەمە لە شوێنێکایە کە موقعی ڕیا و ئەوانە بێ، شوێنە کابرا خۆی بە تەنهایە. حسنه فليحسن صوته چەند بتوانێت دەنگی خۆی خۆش ئەکە. ولا بأس بالجهر في بعض الأوقات لمقصود صحيح. لە هەندێ جارە دەنگ بەرز کاتەوە لەبەر مەبەستێکی دروست قەیناکە بۆ تەجویدی حیفظ بێ، باشە بۆ ئەوەی تەمەڵی و خەوی لێ بڕوا، بۆ ئەوەی ئەو کەسەی کەوا خەوتون لەو دەوروبەرە خەبەریان کات، قەیناکە هەر دروست. باشە تۆزە دەنگ بەرزەکاتەوە. شەو نوێژەکەم بۆ گێڕامەی کابرا ئەوەی ئاو کێشەکە بابا شەو نوێژەکە وتی شەو نوێژەکە ئاو کێشە هەر دەنگی بەرز کردەوە خەڵک خەبەری نەبوو. ئەمیش ئەتوانێ دەنگەکەی بەرز کاتەوە لە هەندێک شوێنە مەبەستێکی صحیحی هەبێت لە دەنگ بەرزکردنەوە. فأما حكم القراءة في الصلاة ومقدار ما يقرأ في صلاة الفرض وموضع الجهر والإسرار فذلك معروف مشهور في كتب الفقه. أي قراءة لە نوێژە چەنێ بخوێنێ لە نوێژی فەرزە لە کوێ دەنگ بەرز کاتەوە لە کوێ دەنگ نزم کاتەوە، ئەڵێ ئەوە مەشهورە لە کتێبەکانی فقه هەیە، لێرە ئەم باسی ناکە. ومن كان عنده مصحف ينبغي له أن يقرأ فيه كل يوم آيات يسيرة لئلا يكون مهجورا. هەر کەس مصحفێکی هەبێ باشە ئەم مصحفە ئەبێ ڕۆژانە بۆی ئەم مصحفە مەهجور نەبێ، یعنی وەها نەبێ کە پشتە تێکرد بێ و لە قیامەتا پێغەمبەری خوا صلی الله علیه وسلم شکاتی دەکا، ڕۆژانە چەند ئایەتێکی کەمیش بێ ئەبێ لە خزمەت ئەو مصحفە خوێندبێت. بۆیە ئەو ماڵانەی کە مصحفی زۆریان تایە ئەبێ مصحفی هەڵبگیرێ، ئەم کەسە بڵێ ئەمە مصحفی منە، وێ گوناهبار نەبێ لەوانەی ترە، بڵێ ئەمەیان مصحفی خۆمە ڕۆژانە لێ ئەخوێنم، ئەو مصحفانەی تر یا محاولەکە ئەی بەخشێ باشە، یان بۆیە چەند مصحفی زۆر لە ماڵا بێ ئەوەندە ئەرکە قورستر ئەبێ. پێویستە کە ئەو مصحفە کە لە ماڵایە مافی ئەو مصحفە درابێ. ئەو تا فەرمێ واجبە ئەو کەسێک کە مصحفێکی هەیە بۆی مەهجور نەبێ ئەبێ ئیلا ڕۆژانە شتێک لە قورئان لە خزمەتیا بۆ بێ و خوێند بێت. وينبغي لتالي القرآن العظيم أن ينظر كيف لطف الله تعالى بخلقه في إيصال معاني كلامه إلى أفهامهم. أبي كسيك قرآن خوێنە بیر لەوە کاتەوە خوا چەند لەتیفە، چەند بە بەزەیە لەگەڵ عەبدەکانیە کە مەعناکانی قسەی خۆی گەیاندۆتە فەهمی ئەمانە، گەیاندۆتە زەینی ئەمانە. باشە ئەگەر ئێمە لە قورئان هیچ نەگەیشتینە چیمان بکردە؟ خوای گەورە وەها سەهلی کردووە ولقد يسرنا القرآن للذكر. باشە قورئان ئاسان کردووە بۆتان بۆی بتوانن یادی بکەنەوە لە خزمەت یابن مەعانیەکان بگاتە باشە فەهم و زیهنی ئێوە. کابو من نعمتك زور قوري. وأن يعلم أن ما يقرأه ليس من كلام البشر. وكو كلام البشر سيري لك أو مثلا شو الكتاب أخوانته بزانك أما كلام بشر ما يخواجانا. وأن يستحضر عظمة المتكلم سبحانه ويتدبر كلامه. قوري خوا متكلم كالله بين تزيني خوي وجوان لما نكاني ورد بيته ولقسك ورد بيته. فإن التدبر هو المقصود من القراءة. چونکە خوێندنی قورئان تێگەیشتن لێی، سوود وەرگرتن لێی، تەدەبور لە خزمەتیە، قاڵبوونەوە تایە. ئەمە ئەو شتە گرنگەیەکەوە لە ناو خوێندنی قورئانە مەبەستە. وإن لم يحصل التدبر إلا بترداد الآية فليرددها. ئەگەر هاتو تەدەبوری بۆ دروست نەبوو ئیلا چەند جارێ ئاەتەکە دووبارە کاتەوە ئینجا چێژی لێوەرەگرت، ئینجا تامی ئەکرد، ئینجا لە ماناکەی حاڵێ و با چەند جار دووبارەی کاتەوە. فقد روى أبو ذر رضي الله عنه عن النبي صلى الله عليه وآله وسلم. أبو ذر بوي تولى في غمريان صلى الله عليه وسلم أنه قام ليلة بآية يرددها يكشو هتا بياني يك آية خندو. فرمي إن تعذبهم فإنهم عبادك، إن تعذبهم فإنهم عبادك. أجر خواجان أجر عذابي أم عبداني خذ أو أنا عبدي تون، أجر عذابي أن بدي عبدي تون تصلاتي أنية. حد أفرمي أم آياتي تكرار كردو شو هتا بياني. تميمي داري أفرمي تميمي داري شوك هتا بياني كردو بشي أم آيات أم حسب الذين اجترحوا السيئات أن نجعلهم كالذين آمنوا وعملوا الصالحات. أو كسانيك جرح بمعنى بريمية. اجترحوا السیئات کەئەنەما چۆن شێرێک پەلامار ئەدا کەسێ بریندار ئەکا ئەمان ئەبەو شێوازە گوناه ئەکەن ئەو کەسانەی کە ئاوا پەلامار ئەدەن و گوناه بریندار ئەکەن ئەو دیبەن و ئەو مەشهەدە بێنە پێش چاوی خۆت ئەڵێ ئایا ئەم کەسانە وا تەسەورەکەن ئێمە وەکو ئەو کەسانیان دائەنێن کە ئیمانیان هەیە و کردەوەی صالح ئەکەن هەیهات وەکو یەک نین. جا ئەفەرمێ ئەم ئایەتەی حەتا بەیانی خوێندەوە، وکذلک قام بها الربیع بن خیثم رحمة اللە علیه لیلة، ڕەبیعی کوڕی خەیثەم یەک شەوی کامیل لە خزمەت ئەم ئایەتە وەستا هەرچۆن پێشتر وتمان تەمیمی داری لە خزمەتیا وەستا. واتە تکراری ئایەتێک تەردیدی ئایەتێک شتێکی مەطلوبە. ئەوە ئێمە طبعا ئەخوێنیتەوە هەر لە کوێ مەسەلەن زەینت ڕۆشت ئەبێ ئیلا بگەڕێتەوە ئەوەڵ تەوان ئەمە لە بەغدا دوو دۆستمان هەبوو حاجی ڕۆبیان ناسیە دکتۆر عەبدولفەتاح و دکتۆر محەممەد تەوان دکتۆر محەممەد خەتمی ئەکرد ئەوانە هەموو ڕۆژێ بیسی لاپەڕێکی ئەخوێن سوکێ دکتۆر عەبدولفەتاح ئەیهێناوە ئەوەڵ ئەیهێنا شوێنەکەی خۆی نزیکەی 10 ڕۆژ هەر ئەیهێناوە ئەوەڵ ئەویش هەر ئەیخوێند و ئەوانە. وەڵا دکتۆر فەتاح تۆزێکی مابوو خەتمەکەی خۆی تەواو کرد وتی باشە ئەو دکتۆر فەتاح دکتۆر محەممەد ئەو تۆ بۆچی هەر لەو ئەوەڵای جا تۆ قەچێ من بە تەدەبورەوە ئەیخوێنەوە. دوایی تۆزێکی لێ خوێند و وتی قەسەم بەخوا ئەڵێم باش ئەم ئایەتانە چەند ڕۆژە بۆ تکرارە بنەوە هەموو ڕۆژە من هەر ئەیخوێنم وام زانیوە هەر لە قورئانە تکرارە بێتەوە جارێکی تر ئەمە فەتا ئەمە ئیشی تۆیە. جا مەسەلەی تکرار سبحان اللە زۆر زۆر سوودی هەیە بە تایبەتی ئەو کەسانی سەرەتا دەسەکەن بە خوێندنی قورئان بۆی نەخشی قورئان لە دڵتانە یا لە دڵی هەموومانە بچەسپێ جزئێک بگرە چەندین جار دووبارەی کەرەوە سبحان اللە نەخشەکەی لە دڵە ئەوە ئەبێ باشە ئەگەر دە لاپەڕەی قورئان ئێستا ئەوەڵی ڕەمەزان باشە بڵێن جزئی 21 بڵێن تا جزئی 20 بە باشی ئەزانی باشە جزئی 21 هەموو ڕەمەزان جارێ بیخوێن سبحان الله لە دوای ئەگەر بتەوێت لەبەری کەی زۆر بە ئاسانی لەبەر یەک ئەڵێن وەختی خۆی ماسا عوسمانی ڕەحمەتی فەرموویەتی بە مانگی قورئان و لەبەر کرد ماسا عوسمانی خۆمان ماسا عوسمانی گەورە فەرمایە چۆن فەرمی وەڵی من لە مناڵیەوە هیچ کاتێک نەبووە بەردەوام لە خزمەت ئەو کە دەسم کرد بە لەبەرکردن هەر لەبەرم بوو بەس تۆزێ ڕێکم خست و ئیتر ئەو مانگە دامنا سێرم کرد لەم سەر بۆ ئەوسا ئەتوانم قورئان هەمووی بڵێم. ئەوە هۆکارەکەی چی ئێمە بە زەحمەت پێمان لەبەر ئەکرێ بە زەحمەت ئەتوانین لە خزمەتێ ئەوەیە کە بەردەوام تکرارمان نەکردوێتەوە. ئینسان بە زیهنەوە بە دڵەوە ئاگای لە شتێک بێ قەت ئەوە ناکە لێی تێکەڵ نابێ. دۆستێکمان هەبوو وەختی خۆی پێشمەرگەی بزوتنەوە بوو ئەیو دوو جۆر قورئان لەبەرکردنم هەیە هەرچی بۆ خوا بێ لەبیرم ناچێتەوە هەرچی بۆ خەڵک بێ لەبیرم ئەچێتەوە ئەمان و کورە چۆن بۆ خوا بۆ خەڵک ئەی وەڵاهی ئەو ئایەتەی کە بە دڵ ئەیخوێنمەوە ئەی قەت لەبیرم ناچێتەوە ئەی چەندێک نا ئەیخوێنم دوایی ڕێک ئەتوانم بێڵێم چونکە بە ڕۆح و دڵ لەگەڵیا تێکەڵم خوێندوومەتەوە ئەو ئایەتەی تریان کە نەم ئەتوانی مەسەن تکراری کەمەوە ئەوانە یان بە دڵ لەگەڵیان نەبووم یان لەبەر خاتری خەڵک خوێندوومە ئەی سبحان اللە نایەتە دڵم نایەتە زەینم بۆیە زۆرێک لە پیرەکان بەس ئەوەڵی ئایەتەکە ئەبینن تا ئەخیر خۆیان ئەیخوێنن بۆ چونکە ئەوەنەی تکرار کردوێتەوە ئاگای لێ ئەزانێ ئەم ئایەتە چۆنە تەواوی ئەکا جاری وایە ئەوەڵی لاپەڕەکە ئەبینێت تا ئەخیر مەدرسەی نوری هەیە لە تورکیا و بەشێکی گەورەشی لە میسر شێوازی حفزی ئەوان یانی لەگەڵ هەموو شێوازەکانی تر جیاوازە ئەوان شێوازی حفزیان چۆن هەموو جزئێ لە ئەوەڵەوە دەست پێ ناکەن ئەخیر لاپەڕەوە دەست پێ ئەکەن مەسە ئێستا جزئی قسە بیانەوە بەقەڕە لەبەرکەن نەیەن لە ئەوەڵی سوڕەتی مەسەلەن الحمد و ئەلف لامیەوە دەست پێ بکەن ئەچن ئەخیری جزئەکە ئەدۆزنەوە نەک سوڕەتەکە جزئەکە لێوە دەست پێ ئەکەن ئەو لاپەڕەیە لەبەرەکەن سبەینێ لاپەڕەیەکی پێش ئەو و لاپەڕەی دوای ئەو ئەڵێنەوە. دەی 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 تا یەتەوە ئەوەڵ، ئەخیرەکەیان لە ئەوەڵەکە باشتر لەبەرە. بۆ ئەم تەریقەیان هەڵبژاردووە؟ ئەڵێ تکرار لە ئەخیرە تۆزێ زەحمەتە. ئەڵێ خۆت لە ئەوەڵەوە هەر تکراری ئەکەیتەوە ئەڕۆی. هەموو عومرت تۆ لە ئەوەڵەوە تا ئەخیر ئەڵێ ئەگەر لە ئەم سەرەوە لەبەرێ کردبێ دوایی لەو سەرەوە پیایەیتەوە بە حەیاتی لەبیرت ناچێتەوە. تەواو مەدرەسەی زۆر مۆفەقە خەریکە حافزەکانی قورئانیان ئەگاتە 5 ملیۆن حافظی قورئان. تەریقەکەشیان ئەو تەریقەیە لە ئەخیرەوە ئاوا دەست پێ ئەکەن. دوایی ئیتر لە ئەوەڵەوە مڕاجع ئەکەن. وازحە چۆن ئێستا تەریقەکەیان؟ یانی لە هەموو ڕۆژێ لاپەڕەیەکی ئەخیر یان هەموو هەفتەیە یا هەموو مانگێ بەپێ قووەتی کەسەکە، بەڵام لە ئەخیرەوە دەست پێ ئەکەن. جا تکرارەکە مەبەستم لە تکرارەکە بوو چەند تکرار بکرێتەوە لە خزمەت قورئانا سبحان اللە ئەوەنە زیاتر لە دڵا جێگیرە بێ. چەند ئینسان بکرێت چەند لە خزمەتیا بوەستێ زیاتر. وينبغي للتالي أن يستوحظ أن يستوضح من كل آية ما يليق بها. باش ئەو کەسی کە قورئان ئەخوێنێ طبعا ألف و سين و تا بمعنى طلبة يعني طلبی توضیح کە پرسیار کە لە خەڵک چەندێک قوتی هەیە یان چەندێک پەیوەستە بەو ئاەتەوە پرسیار کە تاوەکو جوان لێی تێئەگا یان بگەڕێ بەم تەفسیرە بەو تەفسیرە ويتفهم ذلك جوان تێبگە ئینجا بڕوا. فإذا تلا قوله تعالى خلق السماوات والأرض فلیعلم عظمته ویتلمح قدرته فی کل ما یراه ئەگەر ئەم ئایەتەی خوێندەوە خلق السماوات والارض خوا ئاسمانەکان و زەوی دروست کرد لەم کاتە ئەم چی بکە تەسەوری ئەوە ئەکا کە خوای گەورە ئاسمانەکان و زەوی دروست کرد چییە بە خەیاڵیا خلق السماوات چەنێ لە ئاسمانەکان یەتە زەینی والارض چەنێ لە زەوی یەتە زەینی لەو کاتە بیر لەوە ئەکات ئەوە ئەهێنێتە زیهنی خۆی ئەهێنێتە فیکری خۆی وإذا تلا أفرأيتم ما تمنون فليتفكر في نطفة متشابهة الأجزاء كيف تنقسم إلى لحم وعظم وعرق وعصب خوای گەورە ئەفەرمێ أفرأيتم ما تمنون سەیری ئەو مەنیە ناکەن کە لە ئێوە دەرئەچێ طبعا ئەم ئایەتە زۆر مەعانی قوڵی تیایە افرأیتم ما تمنون سەرنجی ئینسان بۆ کوێ ڕائەکێشێ بۆ مەنی کە یەکەم جار لێوە خەلق بووە ئینجا ئەفەرم با سەیر کە نوتفەیەک کە لە ئینسان دەرئەچێ هەمووی وەکو یەکە بەڵام دوایی چۆن ئەم نوتفە بچووکە ئەبێتە بەش بەش بەشێکی لە گۆشتا بەشێکی لە ئێسقا بەشێکی لە ئەم هەموو ڕەگانە باشە دروست ئەبێ ئینجا ئەم هەموو ئەشکالە موختەلیفە سەر دەست قاچ باشە ئینجا سیفاتەکان سەمع بەسەر عەقڵ غەیری هەمووی لە لە مەنیەکەوە ئەمە دروست بوو فتأمل هذا العجائب با سەیری ئەم شتە سەرسوڕهێنەرانە بکە یعنی سبحان الله جاران ئەیانوت ئەم سەرە پەنجانە لێک ناچن هیچ کەسێ و هیچ کەسێکی تر ئێستا نەزەریاتی تازە خوێنی هیچ کەس لە هیچ کەس ناچێ چاوی هیچ کەس لە هیچ کەس ناچێ لە ئەوەڵی ئینسانێتەوە تا ئەخیر برۆی هیچ کەس لە کەسێ نەچووە مووی هیچ کەسێ لە کەسێ نەچووە یعنی سبحان الله ئێستا دیراساتی ئەوە ئەکرێ ممکنە هەموو ئەعزای ئینسان خۆی بدۆزرێتەوە ئەگەر پارچە پارچە ببێ هەمووی تێکەڵ بکرێ ممکنە بدرێنەوە لە یەکتر بۆ چونکە هی هیچ شتێک بۆ کەسێکی تر ناخوا. هەتا دیقەت دەدەن ئەو کەسانەی گورچیلەیان بۆ ئەگۆڕن باشە ئەی ئەو هەموو عیلاجەی ئەدێتە تا ئەم گورچیلەی لەگەڵ ئەم جسمە ڕێک کەوێتەوە چونکە ڕێک ناکەوێتەوە بە ڕاستە ئەمە گورچیلەیە و ئەمەش گورچیلە وەکو یەکن بەس نە طبیعەتی گورچیلەی ئەم جیاوازە لە طبیعەتی گورچیلەی ئەو بۆیە سبحان الله هیچ شتێک لەناو ئەم ئینسانە لە دوانیان پێکەوە قەت لەیەک نەچوون. وەختی خۆی ئێمە سینی و شتمان ئەبینی، مناڵ بوو سەیری کاراتی و کۆنفۆ شتمان ئەکرد، جا ئەو کاتە ئەم شتە زۆر هینان نەبوو، هەر جاکشان هەبوو بڕوستی. سەیرمان ئەکردن لە نەزەری ئێمە هەموویان وەکو یەکن. یانی وا ئەهاتە پێش چاومان هەموویان وەکو یەکن. وەڵا لە بەغدا تایوانی و ئەوانە بوون بە ڕەفیقمان، ڕۆژە بە یەکیانەوە وتم وەڵا ئێمە مناڵ بووین وامان زانیوە هەمووتان وەکو یەکن. وتی وەڵای ئێمەش هەر وامان زانیوە وەکو یەکن. تەبعەن کە تێکەڵ بوون کەس وەکو یەک نییە. هەردوو لامان پێمان وابوو لە مناڵیە کە ئەو قەومە هەموویان ئەڵێ یانی من بە مناڵی وم باشە ئەوە چۆن یەکتری جیا ئەکەنەوە بە چ حاڵێ خۆم فلیمەکەم جیا ئەکردەوە بۆم جیا نەئەبوو هەموویان ڕەنگیان وەکو یەک بوو دوایی ئەم سێرەکەم بە هەمان شێواز ئەوانیش لە نەزەری خۆیانە ئێمە باشە چۆن لێخ یەکتری لە یەک جیا ئەکەینەوە جا ئینسانەکان سبحان الله یەکێک نییە لەگەڵ ئینسانێک ترا وەکو یەک بێ بە هیچ شێوازێ کۆمەڵە سیفەتی عام هەیە لە ئینسانەکانە ئا تۆ ئێستا تۆ دیقەت بدە ئەفەرمێ المصور خوای گەورە کە پێ ئەڵێن ئەڵێن مصورە و تەسویری هەموو شتێک ئەکا تەسویرەکە لە چیا گرنگە دیقەت ئەدەی ئەمە مرۆڤێک دروست کراوە ئەمەش مرۆڤێکی تر چاو چاو ئێ دوو چاو برۆ لوت مەسە وەجهی دەم و چاوی ئێ تۆ دیقەت بە ڕەنگێک دوان قەینا هەزار دانە مومکینە. ئەگەر مرۆڤ بیکا 1000 دانە بکا لە یەک نەچێ، لە هەزار یەکەما چێتەوە سەر ئەوی تریا، تەحەمول نامێنێ. بەڵام سبحان الله، ئەم خوا مصورە عەظیمە لە ڕەحمی دایکە ئەم هەموو تەسویرە ئەکرد، هیچ کەسی لە هیچ کەسی ناچێ. اینجا هەندێ جار تەسویرەکان ئەگۆڕێ. لە مجلەی حڕا بابەتێکی زۆر جوان هەیە، حکمەتی زیادی و کەمی لە ئینسانە چییە؟ ئێوە تەسەورەکەن مرۆڤی وا هەیە دڵی لای ڕاستێتی، ئەی هاوار دڵ تۆ بۆ چیتە لای ڕاست؟ خۆ هەی یارەمون لای چەپە. ئەیە پێمان بڵێ ئەمە نییە هەر ئەم تەسویرەکەم، لەمەش باشترەکەم. ئەوە تا بە نمونە ئاوا دروستم کردو و ئیشیش ئەکا و کێشەشی نییە. کەسێکی تر ئەبینی ئەڵێن وەڵا دڵی زۆر بچووکە، ئەعتیادی ژیانیشی ڕۆ. کەسێک وەڵا یەک گورچی لێ هەیە، بۆ کەسێک شەش پەنجەی هەیە. ئەتوانم غەیری ئەمەش دروستان کەم، ئەوێ ئەمەمان پێ بڵێ. بەڵام ئەها هەمووتان بەم شێوازە دروستەکەم بە یەک تەسویر و ڕەنگیشتان وەکو یەک نییە. وأتوا به متشابها. میوەکان نەزەریاتی ئێستا طبعا چێژی ئێمە مەحدودە. ئێستا ئێمە دە پرتەقاڵ بخۆیتەوە هەر وەکو یەک نین، پرتەقاڵ پرتەقاڵ تامەکەی وەکو، بۆ؟ چونکە چێژ مەحدودە. سبحان الله، لە بەهەشتا چێژەکان ئەکرێتەوە. ئێوە تەسەورەکەن یەک میوە نییە وەکو میوەکەی تر بێت، چۆن یەک مرۆڤ نییە وەکو مرۆڤەکەی تر بێت. هەمووی تامی چییە؟ بەس ئێمە نازانین بۆ وردەکاری تامەکانمان بۆ جیا ناکرێتەوە. ئێ چا شیرین نییە؟ بەرەوە. مەساسە شیرین نییە؟ بەرەوە. شەکر شیرین نییە؟ بەرەوە. ئەو هەموو شیرینیانە هەندێ جار هەستەکەین جیاوازێک لە بینیانە هەیە، زۆر کەم. بەڵام تۆ وەرە ئێمە هەمومان یەک جۆر چا بخۆین، هەر هەمومان ئەمە ئەڵێن شیرینە شیرینە. چایەکی تریشە خۆین ئەڵێن وەڵا وازانین هەر وەکو ئەوی ترە، وەکو ئەوی تر نەبووە، ڕێژەی شەکرەکەی زۆرتر بووە، کەمتر بوو، بەڵام دەرکی پێ ئەکەین، دەرکی پێ ناکەین. جا سبحان الله ئەفەرمێ لە مەسەلەی چێژەکانە، ئەڵێ لە ڕۆژی قیامەتا خوا هەموو چێژەکان بە ئینسان ئەدات، هەموو چێژەکە. ابن عباس ڕوایەتێکی ئەفەرمێ ئەگەر یەک بۆڵ ترێ بێتە سەر زەوی هەموو ئینسانێت لێ بخوا، چێژی خۆی وەرەگرێ، قەپاتە بێت چێژەکەی هێشتا ئەو وەکو خۆی ماوە. باشە، ئەفەرمێ ئەمە نمونەیەکی بچووکە لە چێژەکان هاتووەتە سەر زەوی. بەڵام ئێمە مشکلەکە ئەوەیە دەرک بە تەنها چەند دانەیەکیان ئەکەین، بە هەمویان ناکەین. لە قیامەتا کولی چێژەکان بۆ ئەوان ئەگەڕێتەوە، کولی ئیسفادەکانیش بۆ ئێمە ئەگەڕێتەوە، ئەو کولی فائیدەکانی تایە. باشە، ئێمەش کولی ئیسفادەکردنمان هەیە لەو چێژمان هەیە. دەی وەرە ئینسان ئەبێت چۆن بێ لە ڕۆژی قیامەتە چەند چێژ وەربگرێ؟ سبحان الله، لە فەرمایشتێکە ئەفەرمێ هەر جیماعێک لە ڕۆژی قیامەتە 70 ساڵە بە ژیانی ئێرە، 70 ساڵ. بۆ لەوە ئەچێ لێرە بڵێ ئینسان بڵێ چێژی دەسەکەم، چێژ مەسەن لە جیماع ئەەکەم، چێژ لە خواردن ئەەکەم، چێژ لە بینین ئەەکەم. بەخۆ ئەو چێژانە هەمویان قاسرن. چێژە حەقیقیەکان کە بۆ ئینسان ئەگەڕێنەوە لەوەیە. بۆیە زۆر کات کە باسی بینینی خوا کراوە، ئینسان وتێتی بابە خوا چۆن لەوێ ببینرێ؟ دوو جۆر ئینسان دروست، جۆرە وتویانە وەڵام مادام خوا نابینێ بڕوا ناکەین، نەیانزانیەوە چاویان زۆر قاسرە، هیچ نابینێ، کوێرە، مێشولە چاوی باشترە لە ئینسان. هەنێکیش وتویانە وەڵا لە قیامەتیشان نابینین، چۆن ئەوێ بیبینین؟ بێ ئاگا لەوەی ئەم چاوە ئەگۆڕێ، خۆ ئەمە نامێنێ. ئەبێ کولی مەعانەکانی جوانی ببینێ، ئەبێ چێژی دەست هەست کولی مەعانیەکانی خۆی وەرگرێ، ئینسان متەکامل ببێتەوە. خۆ ئێستا ئینسان متەکامل نییە، قاسرە لە هەموو شتێکە. خوای گەورە هەرچی شتە پێیداوە بە محەددی پێیداوە، چونکە بە کولی بیدایەتی هەر یەکجار طغیانی ئەکرد. إن الإنسان ليطغى أن رآه استغنى. خۆ بەس لە پاران نییە ئینسان تووشی طغیان نەبێ. وەڵا چاوی زۆر بە قووەت بێ تووشی طغیان نەبێ، بە قووەت بێ زۆر ئازا بێ تووشی طغیان نەبێ. هەر شتێک لەوانە تووشی طغیانی ئەکا، تووشی گومڕایی ئەکا. بۆیە هەموو ئەو ئەندازە و شتانە هەمووی ئەگەڕێتەوە بۆ ئینسان، هەموو چێژەکان ئەگەڕێتەوە ناو ئینسان. سبحان الله، ئەم ئاەتە کە لە خزمەتیا وەسی أفرأيتم ما تمنون. جاران ئەوترا ئاەتی قورئان هەیە بە دوو بار وشتر بار ناکرێت. دووبار وشتر بکە بە کتێب هێشتا مەعنای ئەو ئایەتە نەکراوە. بەخوا لەم زەمانە بڵێن دوو تڕێلە باشە دوو تەیارە باشە تەیارەی زۆر گەورەی بارهەڵگر مەعناکە تەواو ناکە بۆ چونکە لە بەردەم ماتومنون لە چ ڕوویەکەوە سەیر ئەکەی ئێوە تەسەوەرەکەن عیلمی ئینسانیەت چەند لاوازە هەموو عیلمەکە هاتووە سەر سەیرکردن پێشی وترێ عیلم بەس سەیری دەسەڵاتی خوا ئەکرێ هەرچی تر اینجا زۆر کاتیش بە قاسیری سەیر ئەکرێ سۆنەر ئەکرێ وەڵی سۆنەریان بۆ کرد بینیان باشە گرەیەک لە فڵانە شوێنە دروست بوو بوو چون چارەسەریان کرد چیان کرد بینیان توانیان گرەیەک دروست کەن نەخێر گرەیەک توانیان لاببەن بەبێ ئەوەی هیچ خراپەیەک لەسەر ئەم ئینسانە دروست نەبێ کە ئەسڵی دەوا ئەوەیە دائەکان بکوژێ بەبێ زەرەر ناوەڵا چەندین مضاعفات و زەرەری تری لێدا لە مرۆڤەکە بۆیە یەک ئایەت لە خزمەتیا بوەستی زۆری پێ ئەچێ لە ڕووی طبیەوە ئەوەستی باشە لە ڕووی مەعانی ڕۆحیەوە خۆت لە بەردەمیا ئەوەستی چەند ئەوەستی ئەوەستی لە خزمەت ئایەتەکانی قورئان ئێ خلق السماوات والأرض سماوات والأرض باشە خوا گیان زەوی دروست کردووە نعمەتەکانی زەوی پێ ئەژمێرێ خوا نەژمێرێ ئەڵێ مسلمانە دانیش تا بەیانی وتیان ئەوە خەریکی چی وتی وەڵا نعمەتی خوا ژماردووە وتیان چەند دانە وتی 60000 ئاه برارۆ تا چۆنە پێ ژمێررا وتی کورە هێشتا هەناسەم ژماردووە خوا هیچی ترم نەژماردووە بەس هەناسە بووە ئەوە جا سبحان الله ئەڵێ هەناسەکە لە بەینی 58000 بۆ 60000 بەپێی ئینسانەکان ئەگۆڕێ چونکە هەیە هەناسەی زەعیفتر و بەهێزترە وتی بەس هەناسە ژماردووە هیچم نەکردووە خوا هیچی پێ نەکراوە بەس دانیشتووم هەناسە بژمێرە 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 ئەی باشە ئەگەر هەموو نەعمەتەکانی خوا لەسەر زەویا بژمێرن یان لە مەسەلەی ما تمنون سبحان الله هەندێک نەخۆشی هەیە ئێستا لە باسی عێرقا ئەچێ بۆ مناڵەکان لە چیەوە ئەڕۆ لە مەسەلەی مەنیەوە ئەڕۆ ئەم مەنیە بچووکە بە چاو نابینرێ باشە چۆن ئەمە ئەم هەموو شتەی هەڵگرت سیفاتەکان هەڵەگرێ العرق الدساس ئەفەرمێ پیاوێک ئەگەر باش بێ حەو پشت لە مناڵەکانی باشە بێ حەو پشت مامۆستا عەبدولکەریم مدەڕیس فەرمێ ئالوسیە فەرمێ حەوت مامۆستا عەبدولکەریم مدەڕیس فەرمێ بیستومە لە شێخانی بیارە فەرمویانە سیانزە پشت سیانزە پشت باشە بێ یعنی ئەم تۆوە صفاتی ئەوی هەڵگرت بەڵێ صفاتی ئەوی هەڵگرت بۆی ئەبینی جاری وا هەیە باوکێک خراپە مناڵەکەی باشە بێ بەڵام جوان وردی کەرەوە باپیر یا باپیرە گەورەی زۆر باش بوو وکان ابوهما صالحا لە تەفسیری ئەو ئایەتە ئەفەرموو هەرچی شتە صفاتەکان لە باوکەوە یە بۆ مناڵەکە لە چیەوە هاتووە لەناو ئەو مەنیەوە هاتووە یعنی شتە مەعنەویەکان هاتوون ئەی ڕەنگیان نەهاتووە ڕەنگ جاری وایە کوڕێک ئاوا سەیرەکەی ڕێک ئەزانی ئەوە تەواو کوڕی باوکی خۆیەتی. ئەو ڕۆژە لە کۆڕێکم هەبوو پرسیارێکیان لێ کردم جەماعەتی دەزگای شەهیدان وتم مامۆستا ئێمە کێشەیەکمان بۆ دروست بوو ئەم مناڵانەی هەڵەبجە کە دێنەوە مەسەن مناڵێک جێتەوە ئێمە بەم جیهاز و شتە ئەزانین ئەمە هی ئەم ماڵەیە ئایا لە ڕووی شەرعیەوە ئێمە ئەمە شتی پێ سابیتە بێ ئیتر ئەبێتە برای دەستنوێژیان لە یەک ناشکێ ئایا لە یەکتر حەرامە بن ئاوا ئەی چۆن ئاوهایە زۆرتان هیچ دەلیلێک هەیە وتم بەڵێ لە زەمانی پێغەمبەر گیان صلی اللە علیە وسلم قائف هەبوو قائف قائف کەسێک بوو بە بن پێیە پشتی سەرە خەڵکی ئەناسیەوە هەر ئاوا سەری پشتە سەری بکردە ئەیزانی ئەمە کوڕی کێ ئەزانی لە چ عەشیرەتێکیش یا سەری بنی پێی کردە ئوسامەی کوڕی زەید کاتێک کە لەدایک بوو زەید و خێزانی هەردووکیان ڕەش کوڕەکە سپی وتیان وەڵا ئەمە کوڕی ئێمە نییە گومانی بۆ دروست بوو ئوسامە زەید گومانی پێ بۆ دروست بوو زەیدی کوڕی حاریثە ئێ بە تەبەنیش پێشتر کوڕی پێغەمبەری خوا بوو صلی الله علیه وسلم زەید تووشی دوودڵی بوو نەئەچووە ماڵەوە بێتاقەت بوو بوو کوڕە خوا کوڕی پێ عەتای بوو بۆ ناچیتەوە بەخوا سپیە عاید بە ئێمە نییە پێغەمبەر گیان صلی الله علیه وسلم فەرمووی بڕۆن قائیف بێنن ئوسامە با ڕاکشێ و زەیدیش ڕاکشێ هەردووکیان ڕاکشان بەس قاچیان بەدەرەوە قاچێکی سپی بچووک و قاچێکی ڕەش قائیفەکەیان هێنا وتیان سەیری ئەم دوو قاچە بکە بزانە ئەمە کێن ئەڵێ ئاوا هات سەیری کرد وتی شاهیدی ئێم لە بەردەم خوایە ئەم قاچە لەو قاچەیە با سپیش بێ ئەم قاچە لەو قاچەیە باشە یەکسەر ئیسپاتی هەموو شتێک کرا چونکە قائف لە لە فیقە ئەوەی هەیە ئەحکامی کاملی بەسەرا دائەڕژێت لەبەرئەوەی قسەی ئەم پیاوە ئەوەندە ئەخوا ئێستەش قسەی عیلم کە ئەڵێ ئەمە. باشە جینەکان یەچێتە سەر ئەم عائیلەیە و لەم عائیلەیە و مناڵی ئەمانەیە تەواو ئەوان تەسلیم ئەبن هەموو ئەحکامەکانی شەریعەت بەسەریا جاری ئەبن. زۆر شتی تر بڕواکەن ئەفرەئیتم ما تمنون هەندێک تەبیعەت هەیە تەبیعەت جاری وەها یەکێک لە خۆیەوە هەڵەچێ مناڵەکەشی لە خۆیەوە هەڵەچێ ئەوە لە کوێوە نەقڵ بوو بۆ ئەو لە ناو مەنیەکەوە نەقڵ بوو سیفاتەکانی نەقڵ کرد سبحان اللە بۆیە کاتێ لەبەردەم ئەفرەئیتم ما تمنون کورە سەیری سەر ئەکەی سەیری دەسەکەی قاچەکەی سیفاتەکان سەمع بەسەر عەقل تەسەورەکەن جارێ وایە پیاوێک چاوی زۆر بەقوەتە مناڵەکانیشی چاویان بەقوەتە خۆی چاوی زەعیفە مناڵەکانیشی چاویان زەعیفە یعنی سبحان الله نەخۆشیەکان ساغیەکان هەمووی نەقڵەبێ بۆ وەچەکانی تر بۆیە پێغەمبەر گیان صلی الله علیه وسلم لەو فەرمایشتا فەرمی العرق دساس ڕەگ دزەکەرە ئەوەیە مەعنا حەدیسەکە باشە یعنی دزە ئەکا لێوە ئەچێ بۆ لەوە ئەچێ ئەم پیاوە نەخۆشیکی هەبێت تەک لە مناڵێکیا دەرەکەوێت باشە یان صفاتێکی هەبێت لە مناڵێکا دەرەکەوێت بۆیە ئیمام عومەر ئەیفەرموو خۆتان ساڵح کەن با مناڵەکانتان ساڵح بن ئەگەر خۆتان ساڵح نەکەن صفاتە خراپەکانتان ئەچێ بۆ مناڵەکانتان. ئینسان جاری وایە ئەبینێ کۆمەڵێ مناڵ هەنێکیان زۆر ساڵح هەنێکیان ناساڵح هۆکارەکەی چییە؟ قوتی ئیمانی ئەو کەسە چەندێکە لە کاتی دروستبوونی ئەو مناڵە سبحان الله کاریگەری ئەوی لەو کاتە زۆر خواناسی کردووە مناڵێکی زۆر ساڵح خوای گەورە پێ عەتا ئەکا لەو کاتە حەرام خۆر بووە حەرامێکی کرد سبحان اللە مناڵێکی ناساڵح لێ ئەبێتەوە بۆیە ئەمە تەبان ئەمە عام نییە ها بڵێ هەموو کەس ئاوایە نە بەس ئەمە ینی کۆمەڵی یاسایە زۆرینە ئەوهایە زۆرینە ئەوهایە بۆیە ئەگەر ئێمە لە بەخزمەت ئاەتی ئەفەڕەئەیتم ما تمنون بوەستین کۆمەڵە مەعانی زۆر گەورە لە خۆ ئەگرێکە ئەکرێ ئینسان لە خزمەتیانە بوەستێ و زۆر سوودیان لێ وەرگرێ کاتێک کە تەدەبور لەو ئاەتە ئەکە. وإذا تلا أحوال المكذبين فليستشعر الخوف من السطوة إن غفل عن امتثال الأمر کاتێک کە ئەحوالی مکذبین ئەخوێنێتەوە قەومەکانی پێشتر کە پێغەمبەرانیان علیهم الصلاة والسلام بەڕاست نەزانی لە ناخیا ترس بۆی دروست بێ ئەگەر هاتوو ئەوامری خوای جێبەجێ نەکرد ئەوامری پێغەمبەریانی صلی الله علیه وسلم جێبەجێ نەکرد ئەمیش حاڵی وەکو ئەوان ئەبێ وليتخلى التالي عن موانع الفهم ئەو کەسەی کە قورئان ئەخوێنێتەوە با واز بێنێ لەو شتانەی کە ناهێڵن ناهێڵێت تو فەهمی قورئان بکا و تێبگا مثل أن يخيل أن يخيل الشيطان إليه وەکو ئەوەی کە شەیطان بخاتە خەیاڵیەوە أنه ما حقق تلاوة الحرف ولا أخرجه من مخرجه فيكرره التالي فيصرف همته عن فهم المعنى ئەڵێ هەوڵ بدە محاولە بکە مەوانعەکانی فەهم واز لێ بێنێ هەندێ جار ئینسان زیادەڕەوی لە مەسەلەی مەخاریجی حروفەوانە ئەنداز بەدەر ئەکە ئاگای لە خودی قورئانەکە نامێنێ جاری وا هەیە الحم الحمد الحم ئەوەنە محاولە ئەکە هیچ بیری بە لای شکر و حەمدەکەەوە نامێنێ ڕاستە ئەوە واجبە لەسەری ئەبێ بەو شێوازە بخوێنێتەوە کە پێغەمبەر گیان صلی الله علیه وسلم خوێندوێتیەوە بەڵام ئەبێ ئەوە وای لێ نەکا فەهمی مەعناکەشی لە یاد کە هیچ نەمێنێتەوە تەنها تەرکیزی لەسەر چی بێ لەسەر بە چۆن بیخوێنێتەوە نە تەوازونێک لەو بەینا ڕائەگرێ بۆ ئەوی همەتەکەی لە فەهمی مەعنا دوور نەکەوێتەوە فەهمی مەعناکە لەگەڵ جوان خوێندنەوەیە ومن ذلك أن يكون التالي مصرا على الذنب أو متصفا بكبر أو مبتلا بهوى مطاع و هەروەها یەکێک لەوانە کە مەوانعی فەهمە بریتیە لەوەی کە ئینسان بەردەوام بێ لەسەر گوناه خوا پەنامان بە کیبری تیا بێ خۆی بە گەورە بزانێ شوێن هەوا بکەوێ هەرچی ئەمر پێکرد ئەم جێبەجێ کە هەوای خۆی فإن ذلك سبب ظلم ظلمة ظلمة القلب وصدئه ئەوە هۆکاری ئەوەیە کە دڵی تاریک ئەبێ وە ژەنگ ئەگرێ صدأ بە مانای ژەنگ دێ فهو کالخبث علی المرآة ئەوە بالضبط وەکو وایە ئاوێنە تۆزی گرتبێ پیسی گرتبێ یمنع من تجلی الحق باشە ناهێڵێ حەق دەرکەوێ ناهێڵێ جوانی ئاوێنەکە دەرکەوێ دڵ وەکو ئاوێنە وایە شەهەوات وەکو ژەنگ ئاوهایە معانی قورئان وەکو ئەو وێنانە وایە کەوا دەرئەکەون لەناو ئاوێنەکەیە فالرياضة للقلب بإماطة الشهوات مثل الجلاء للمرآة ئینسان کە ڕیاضە ئەکا تەمرین ئەکا چۆن ئاوێنەیەک بێنە تۆز گرتبێتی جوان بیسڕە چەند جوان یەکسەر ڕۆشنایەک دەرەکەوێ ڕەسمەکە تیایا دەرئەکەوێ بالضبط ئاوایە دڵی ئینسان ئاه تۆزی زۆر گرتوێتی ژەنگ گرتوێتی ناشیرین بووە هیچ نابینی. ئەوە ئەکەی بە حاڵ هەستەکەی ئاوێنەیە. بەڵام ئەگەر ڕیاضەت کرد، تەمرینت کرد، وردە وردە ئەو گوناهانە لاچوو، وردە وردە ڕەسمەکە جوانتر دەرئەکەوێ و ڕەگەکەی قورئان دەرئەکەوێ. وينبغي لتالي القرآن أن يعلم أنه مقصود بخطاب القرآن ووعيده، ئەو کەسەی کەوا قورئان ئەخوێنێتەوە ئەبێ بزانێ وەعیدەکانی قورئان، خطابی قورئان لەگەڵ ئەمیەتی، لەگەڵ ئەما قسە ئەکا، وأن القصص لم يرد بها السمر بل العبر. چیرۆکەکانی قورئان بۆ ئەوە نەهاتووە ئینسان کاتی پێ بەسەر بەرێ، بەڵکو بۆ ئەوە هاتووە کە عیبرەتی پێ وەرگرێ، پەندی پێ وەرگرێ. فلینتبه لذلک، ئاگای لەوە بێ. فحینئذ یتلو تلاوة عبد کاتبه کاتبه سیده بمقصود، ئەفەرمێ بالضبط وەکو چی وایە عەبدێک سەیدەکەی شتێکی بۆ بنووسێ بە مەبەست چۆن ئەیخوێنێتەوە. تەبعەن ئێستا ئێمە تەسەوری ئەمە ناکەین، بەس با مخەیەلە بکەین، تەسەوری ئەمە بکەین، هەر یەکێک لە ئێمە عەبد بین، عەبد عەبدی سەیدێک بین، مکاتەبە هەیە، عەبدەکە یەت ئەنووسێ، ئەنووسێ مەسەن هەر کاتێ ئەوەندە پارەت بۆ هێنام تۆ ئازاد بە، فکاتبوهم ان علمتم فیهم خیرا، ئەگەر زانیتان ئەهلی سەڵاح و خێرن ئەتوان خۆیان بژیێنن، مکاتەبەیان بۆ بکەن با خۆیان ئازاد کەن. کتابەکە هێنێ ئەیداتە دەستی من، ئەڵێ ئەمە کتابەکەتە بڕۆ بیخوێنەرە و جێبەجێی کە. تەبەن خواخواتە بزانی سعری خۆ چەندێک باشە، چەنی داوا کردو بۆی بێنی، ئەوە کە ئەیکەیتەوە بە ڕێکی ئەیخوێنیتەوە هەموو زیهن و فکر و ڕۆحە لەگەڵیەتی. ئەڵێ با ئەبەو شێوازە قورئان بخوێنرێت. تەبەن ئینسان ئێستا ئێمە زۆر تەسەوری ئەمە ناکەین، بڕواکەن عەبدێک ئەمە بخوێنێتەوە ئینجا جوان تەسەوری ئەکا، ئەگەر موکاتەبەی بۆ بکرێت چۆن موکاتەبەکە ئەخوێنێتەوە، ئەزانێ بە مەبەست گەورەکەی ئەمەی بۆ نووسیوە، چەند بە وردی ئەیخوێنێتەوە بزانێت چۆنە چی تیا نووسراوە، مەرجەکان چین بۆ موکاتەبەی ئەم. بۆیە ئەفەرمێ ئەبەو شێوازە لە خزمەت قورئانا بێ بخوێنێتەوە. وليتأمل الكتاب ويعمل بمقتضاه، با جوان لە قورئان تێبفکرێ کاری پێ بکا. فإن مثل العاصي إذا قرأ القرآن وكرره، هاوێنەی ئەو کەسەی کە گوناهبارە و قورئان ئەخوێنێ دووبارە ئەکاتەوە، مثل مثل من كرر كتاب الملك وأعرض عن عمارة مملكته وما أمره به في الكتاب فهو مقتصر على دراسته، ئەڵێ وەکو کەسێک وایە مەلیکێک کتابێکی دابێتێ کە بڕوا جێبەجێ کە، نووسراوێکی داوەتێ وتوێتی بڕۆ بە بە قایمقامی فڵانە شوێن، هەموو ڕۆژێ بخوێنێتەوە بڕۆ ببە بە قایمقام، بڕۆ ببە بە قایمقام، بڕۆ ببە بە قایمقام. باشە هیچ سوودێک لە ئینەکە ئەبێ بە قایمقام، ئەی نایە بە فعلی بێ بە قایمقام. ئەسە بەیانی ئاتۆ ناو چی بوو؟ دادوەر، دادوەرەوە کردمانی بە دادوەری هەڵەبجە، کتابەکە ببە بە دادوەری هەڵەبجە، ببە بە دادوەری، ئەی ناوێ بچی ببە بە دادوەر، ئەوێ بڕۆی ببی. باشە ئەوێ بیتە دادوەرەکە بە عەمەلی. بۆیە سبحان اللە ئەفەرموێ ئەو کەسەی کە عاسیە هیچ گوێ نادا، هەر گوناه ئەکات و تەئسیر لێ ناکا قورئان، بالضبط وەکو کابرای قایمقام وایە، هەر ئەڵێ بڕۆ ببە قایمقام، ئەوە ئینێکی هەرێمیە، باشە قەرارێکی هەرێمیە بۆی دەرچووە، باشە زوو زوو ئەیخوێنێتەوە بڕیارێکی هەرێمی، ئەوها بڕیارماندا بە دانانی فڵانی کوڕی فڵان، پاڵپشت بە نووسراوی ئەوەنەی ئەوەن کە بوو بە قایمقامی فڵانە شار. باشە هەموو ڕۆژێ تۆ ئەمە بخوێنیتەوە بخوێنیتەوە ئەخ سوودی لێ وەرناگری، هەتا نەچی بە عەمەلی بیتە قایمقام. باشە خوا گیان ئەخوێنیتەوە لە قورئانا ئەڵێ تۆ خەلیفەی منی لەسەر زەوی، هەموو ڕۆژێ تۆ بەخۆ بڵێ خەلیفەی خوام، تۆ خەلیفەی منی لەسەر زەوی، تۆ خەلیفەی منی، ئەی ناوێ بیتە خەلیفەکە بە خودی خوێندنەوەکە چ ئیسفادەیەک ئەکەی؟ بۆیە ئەمیش ئەفەرمێ، ئەفەرمێ بالضبط ئاوهایە، ئەبێ کاکە بچێ مخالفەی ئەوامیرەکان نەکا. ئەی باشە ئەگەر بچێ فلو ترك الدراسة مع المخالفة كان أبعد من الاستساء وإسحاق المقت، ئەگەر بێت و ئەم کەسە دیراسە بکە، باشە لەگەڵ دیراسەکەیە هەر بخوێنێتەوە هیچ سوودی نەبێت، دیراسەکە بکات و مخالفەش بکە، دیراسە نەکات و مخالفەکە، هەموو لە حاڵەتەکانە تووشی ئیستێزا ئەبێت. چۆن ئێستا ئێمە پێکەنینمان هەر بە کابرای قایمقام وا نەبوو؟ دە بەخوا ئێمەش خۆمان هەندێ جار لە خوێنەوەی قورئانا بۆ شێوازێن ئایەتێک ئەخوێنینەوە چەندین جار سبحان اللە هەست ناکەین بۆ ئێمەیە کە ئیشی پێ بکەین. سید قطب باسی ئەو جیل القرآن فرید فەرمیوانە بۆچی بەو شێوازە دروست بوون، قورئانیان خوێندەوە کە ئەنەما بۆ ئەوان هاتووە بۆ ئیش. ئەڵێ ئەی ئێمە بۆچی بۆمان دروست نابێتەوە ئەو جیلە قورئانە فەریدەمان بۆ دروست نابێت؟ ئەڵێ ئێمە قورئان ئەخوێنینەوە ئەزانین هەر بۆ ئەوان هاتووە. ئەڵێ کە قورئان ئەخوێنەوە سیرە یەتە پێش چاومان، سەحابە یەتە پێش چاومان، ئەی خۆمان؟ ئەڵێ خۆمان نایەتە زەینمان. ئەڵێ ئەوە هۆکاری ئەوەیە کە جیلێکی نوێی قورئانی دروست نابێتەوە. وینبغی ان یتبرأ من حوله وقوته ئەبێ واز لە ئازایەتی و شەهامەت و هینی خۆی بێنێ. وان لا یلتفت الی نفسه بعین الرضا والتزکیە هەموو ڕۆژێ جزء قورئان ئەخوێنێ ما شاء الله سڵاو لێ بەخوا هەموو ڕۆژێ کەلامی خوا جزء ئەخوێنیتەوە ئەی ئافەرم باشە هەموو ڕۆژ تەزکیەی نەفسی خۆی نەکا باش خۆی بە مقصر بزانێ. فإن من رأى نفسه بصورة التقصير كان ذلك سبب قربه هەر کەس خۆی بە مقصر بزانێ نزیکتر ئەبێتەوە لە خوا زیاتر نزیکە بێتەوە لە خوا نەک ئەوەی کە بە عەینی ڕضا سەیری خۆی کا و سەیری نەفسی خۆی بکا. وصلى الله على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا أبدا إلى يوم الدين. یا ربی خوای گیان ئەم دەرسانەمان لێ قبوڵ کە بۆ خاتری ناو جوانەکانی خۆت لە گوناهەکانمان ببورە. خوایە هەڵە و کەم و کوڕێک لە خزمەت قورئان و مصحەفی تۆیە هەمان عەفومان بکە هیدایەتمان بدە خوایە ئێمە خۆمان هیچ نین هیدایەتمان بدە بۆ تەدەبوری قورئان هیدایەتمان بدە بۆ خزمەتکاری قورئان. تو گەورەی خۆت بمانگێڕە لەو کەسانەی پێغەمبەر گیان صلی اللە علیە وسلم شکاتیان لێ ئەکا لەسەر قورئان خوایە بمانکەرە خزمەتکاری قورئان خوایە بمانکەرە خزمەتکاری قورئان خوایە قورئان بکەرە ڕۆشنایی دڵمان خوایە قورئان بکە ڕۆشنایی ماڵمان خوایە ڕۆشنایی ژیانمان یا ربی خوایە گیان داوات لێ ئەکەین بە گەورەی خۆت قورئان بکەرە هاوەڵی ناو گۆڕمان یا ربی خوایە قورئان بکەرە شەفاعەتکاری ڕۆژی مەحشەرمان. ئیلاهی پەروەردگارا داوات لێ ئەکەین بەهۆی قورئانەوە لە بەهەشتا بەرزمان کەرەوە تو گەورەی خۆت خوایە ئایاتێک کە خوێندومانەتەوە هەستمان پێ نەکردووە یاڕەبی خوایە داوای لێبوردنت لێ ئەکەین کەم تەرخەمیمان زۆر بووە لە خزمەت قورئانا داوای عەفوت لێ ئەکەین تو گەورەی خۆت دەستمان بگرە هیدایەتمان بدە نێوچەوانمان بگرە بۆ تاعەت و دینداری یاڕەبی خوایە عاقیبەتمان پڕ خێر کە لەم دنیایە دەرمان مەکە بە خزمەتکاری قورئان نەبێ. خوایە بۆ خاتری گەورەی خۆت لەم دنیایە دەرمان مەکە بە ئیمانەوە نەبێ خوایە لەم دنیایە دەرمان مەکە بە شایەتومانەوە نەبێ یاڕەبی خوایە لە گوناهی دایک و باوکمان ببورە لە گوناهی خزم و کەس و کارمان ببورە سەرفرازی ئەم دنیا ئەو دنیامان کە عاقبەتمان پڕ خێر کە تو گەورەی خۆت خوایە بمانگێڕە لەو کەسانەی کە قورئان ئەوانی خۆشەوێ و ئەوانیش قورئانیان خۆشەوێ آمین آمین والحمد لله رب العالمین.